نەخۆشخانەی هیوا لە شاری سلێمانی قۆناغێکی تری پێشکەوتنی چارەسەری بەخۆوە بینی و بەو هەنگاوەش بەشێکی تایبەت بە چارەسەری منداڵانی تووشبوو بە نەخۆشی شێرپەنجە لە نەخۆشخانەکەدا کرایەوە. لەوبارەیەوە مەراسیمێکی تایبەت سازدرا و لە زاری بەڕێوبەر و پزیشکانی تەندروستی سلێمانییەوە باس لە گرنگی شێوازی چارەسەرکردنی نەخۆش لە نەخۆشخانەی هیوا کرا کە لە ئێستادا بووەتە تاکە هیوای تووشبووانی شێرپەنجە. بە شایەتی هەموو کەسەکان لە وەزارەتی سەحەی بەغدادیش نەخۆشخانەی هیوا زیاتر لە سێ ساڵە بە یەکەم نەخۆشخانە دادەنرێت لە بواری زانستیدا لە ڕووی ڕێژەی نەخۆشیەوە دووەم نەخۆشخانەیە. بەهۆی ئەم پڕۆژەیەوە زیاتر لە 40 bed بۆ مناڵەکانمان دابین کراوە بە ستاندەرێکی نێودەوڵەتی. من لێرەوەی کە زۆر پێی خۆشحاڵم دەتوانم بڵێم لە هەندێک بەشەکانی نەخۆشخانەی هیوا ستاندەرەکەمان ئێستا لە وڵاتی ئوردون یاخود لوبنان یاخود ئێران زیاترە. ئەو پێگەی ئەم نەخۆشخانە هەیەتی بەڕای من لەبەر دوو هۆکارە، یەکەمیان ئەوەیە کە بە حوکمی لایەنی ئینسانی هەموو کەسێک هاوسۆزە بۆ دووچاربووانی شێرپەنجە و مەترسیداری نەخۆشیەکە و چارەسەرە تاقەت پڕوکێنەکانی کیمیاوی بەتایبەت کە هەموو ئینسانێک لە قۆناغێکی تەمەنیدا ئەگەری دووچاربوونی هەیە و کەس ناتوانێت بە تەواوی خۆی لێ بپارێزێت. هۆکارێکی تری پێگەی ئەم نەخۆشخانەیە سیستەمی کارکردن و ناوبانگە زانستیەکەیەتی لە ڕووی زانستی و توانای مرۆیی و سیستەمی کار نمونەیەکی جیاوازە لەو سیستەمە تەندروستیەی کە تا ئێستا لە عێراق و هەرێمی کوردستانی خۆشماندا کاری لەسەر دەکرێت. هیوادارم زۆر بن ئەوانەی کە هەست بە ئێش و ئازاری نەخۆشەکان و ماندووبوون و شەونخونی و شەونخونی پزیشک و کارمەند و بەرپرسانی ئێرە بکەن. لە وتەیەکیشدا شاناز ئیبراهیم ئەحمەد بە گرنگیەوە ڕۆڵ و دڵسۆزی کارمەندانی نەخۆشخانەی هیوای بەرز نرخاند. هەرچیەک بڵێم لەوانەیە کە نەتوانم حەقی خۆی بەمێ و وەک خۆی باس لە گەورەیی تاک بە تاکی بەڕێوەبەران و خۆبەخش و دڵسۆزانی بکەم. تەنیا ئەوە ئەڵێم کە هۆی سەرکەوتنی ئەم نەخۆشخانەیە و هەموو پرۆژە خۆبەخشیەکان ئەوەیە کە هۆی سەرکەوتنی گەورەیی دڵی گەورەی کۆمەڵێک سەربازی گومناوە، لەشکرێک کە چەکەکەیان تەنیا خۆشەویستییە و ئێستا بوونەتە هۆی بەخشینی هیوا و ئومێد بە هەزاران کەسی بێ هیوای سەرتاسەری دانیشتوانی عێراق. ناکرێت لێرەیا ڕۆڵی مناڵپارێز نادیدە بگیرین بگرین. مناڵپارێز لە سەرەتای دروستبوونی ئەم نەخۆشخانەیەوە هەوڵێکی زۆری یاوە و وەک وتم وەک سەربازێکی گومناو کاری کردووە. سەرۆکی ئەنجوومەنی سندوقی کۆمەک بۆ هاوکاری نەخۆشانی شێرپەنجەش لە وتەیەکدا ڕایگەیاند. لە سندوقی کۆمەک بۆ توشبووانی شێرپەنجە لە ساڵی 2012 لەلایەن پەرلەمانی کوردستانەوە بە یاسایی کراوە. لە ئێستادا لە سایەی ئەم سندوقە ئەم هاوکێشەیە گۆڕاوە، بەشێک لە بودجەی گشتی و داهاتەکانی و هاوکارییەکان دەچێتە ئەم سندوقەوە کە نەک تەنها دەرمانی باش و خەرجی پشکنین و چارەسەری ئەم نەخۆشانە دابین دەکات کە پێویستیان بە ئامێر و پسپۆڕی ورد هەیە لە دەرەوەی وڵات، بەڵکو هەر ئەم سندوقە دەورێکی گرنگی هەبووە بۆ پێشخستنی نەخۆشخانەکانی شێرپەنجە و گەشەپێدانی خزمەتگوزاری و چارەسەر لە ڕێگای دابینکردنی چەندین کەرستە و ئامێری پێشکەوتوو و چەندین پرۆژەی گرنگ. هەر لە مەراسیمەکەدا وەزیری تەندروستی هەرێمی کوردستان ڕۆڵی سەرۆک مام جەلالی لە دامەزراندن و بەرەوپێشبردنی نەخۆشخانەی هیوا بەرز نرخاند. نەخۆشخانەی هیوا بە شاهیدی چەندین شاندی ناوچەیی و جیهانی جێگای ئومێد و متمانەی زانستییە، بۆیە بەردەوام وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان پاڵپشتی کردووە و پاڵپشتی نەخۆشبووانی تووشبووی شێرپەنجەی کردووە. جێگای خۆیەتی بە بایەخەوە تەماشای ڕۆڵی جەنابی مام جەلال بکرێت، بەتایبەتی گرنگیی ئەو پەیامە ئینسانیەی کە لە ڕێگای ئەم نەخۆشخانەیەوە و دووچاربووانی شێرپەنجەوە بە ئێمەی داوە، تا بتوانین چ لە ڕووی دەروونی و چ لە ڕووی جەستەییەوە بایەخ بە تەندروستیان بدەین و لەسەر ئاستی کۆمەڵایەتی هەمووان بەشداری بکەین وەک ئەرکێکی پیرۆز. پاش مەڕاسیمەکەش ئامادەبووان ئەو بەشە تایبەتەی نهۆمی دووەمی نەخۆشخانەکەیان بەسەر کردەوە کە لەمەودوا چارەسەری منداڵانی تووشبوو بە شێرپەنجەی تێدا دەکرێت کە ئەوەش بە شێوەیەکی ستانداردی جیهانی ڕێکخراوە. جێی ئاماژەیە نەخۆشخانەی هیوا لە شاری سلێمانی لە ساڵی 2007 ەوە دامەزراوە، بەوتەی لێپرساوانی تەندروستیی شارەکە ئەو نەخۆشخانەیە لەسەر ئاستی عێراق یەکەم نەخۆشخانەیە لە ڕووی چارەسەری زانستیی تووشبووانی شێرپەنجە بەپێی ئاماری نەخۆشخانەکەش، لە سەرەتای ساڵی 2015 وە تا ئێستا زیاتر لە 1600 نەخۆش لەو نەخۆشخانەیە ناویان تۆمارکردووە، کە خەڵکی شارەکانی هەرێمی کوردستان و ناوەڕاستی باشووری عێراقیشی تێدایە. دلێر کەمال کوردسات نیوز، سلێمانی.